کاک دورێت سڵاوت لێبێ، کوالێتی هەوای گەرمیان تا چەند گونجاوە بۆ ژیانکردن؟ ئەو ئامارانەیەوە دەستان کەوتووە، کوالێتی هەوای گەرمیان چۆنە؟ ئێمە لە ماوەکانی ڕابردووە تیمێکمان هەبوو و تیمەکە سەردانی ناوچەکانی گەرمیانی کردووە، لە ڕێگەی ئامێرەکانی خۆمانەوە کواڵەتی هەوای ناوچەکەی پێواوە و ئەوەی کە بۆمان دەرچووە، سوپاس بخوا، کواڵەتێکی زۆر باشی هەیە بۆ گونجاوە بۆ ژیانکردن. و لە ڕووی کواڵەتی هەواوە ئەتوانم بڵێم گرفتێکی ئەوتۆمان نییە. ئەکرێ لە هەندێک شوێن کواڵەتی هەوامان نەگونجاو بێ، بەڵام بە شێوەی گشتی ئەگەر سەیری کەین و تەماشای داتاکان کەین، دوای شیکاری داتاکان ئەوەمان پێڵێ کە کواڵەتی هەوامان زۆر گونجاوە بۆ ژیانکردن لەبارە. باشە، ئەو ئامارانی دەستێوە کەوتووە بە پێی ژمارەیە یاخود بە پێی ڕەنگەوە؟ ئەو ڕەنگانەی دەرکەوتون چ ڕەنگێکن و چ ڕەنگێک بێت مەترسیدارە؟ خۆی Air Quality Index بۆ خۆی عیبارەتە لە کۆمەڵێک غازی زیان بەخش کە ئەبێ پێوانەی ئەو گازی زیان بەخشانە بکرێ و لەگەڵ ئەوەشا ئەو گازی زیان بەخشانە بە شێوەی ڕەنگ دەردەکەون. ئەوانەی کە هەن ڕەنگی زۆر باش بۆ ئێمە دەرکەوتووە کە لە نێوان ئەتوانم بڵێم زۆر باش و ناوەنددایە هەندێک جار، و گرفتی سەرەکی ئێمەش با بڵێن خۆشبەختانە ئەوەیە کە گرفتەکەش کواڵیتی هەوا کە زۆر زۆر باشە لەم ناوچەیە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە لەم ناوچەیە هیچ پاڵاوگەیەکی نایاسایی بوونی نییە و بۆ خۆشتان ئەزانن پاڵاوگەی نایاسایی بۆ خۆی گرفتێکی گەورەی ژینگەیی دروستەکە و گازی زیان بەخشی زۆر ئەخاتە بەرگە هەواوە. ئەو خۆشبەختانە ئێمە لەم سنوورەی ئیداری گەرمیانە هیچ جۆرە پاڵاوگەیەکی نایاسایی بوونی نییە، لەگەڵەوەشا ژمارەی ئۆتۆمبیلمان کەمە، ژمارەی دانیشتوانمان کەمە، ئەمانە بۆ خۆی هەنگاوێکی زۆر باشن بۆی کواڵیتی هەوا زۆر زۆر باشتر. کاک دورێت، لە ڕووی ئەمە لە ڕووی هەواوە گەرمیان گونجاو بوو بۆ ژیانکردن، لە ڕووی زیندەوەر و خاک و ئەوانەوە گەرمیان تا چەند گونجاوە؟ خۆی لە ڕاستیدا ئەوەیە کە ئێمە ئەم ناوچەیە بۆ خۆی لە ڕووی تۆپۆگرافیە ناوچەیەکی گەرمە و لەگەڵەوە شایەمە گرفتی ژینگەی دیکەمان هەیە وەکو ناوچەکانی دیکە. ئێمە گرفتی دیکە هەر هەیە لەم ناوچەیە، بە تایبەت لە ڕووی زیندەوەرانەوە دەکرێت ڕاوی زۆر نایاسایی لەم ناوچەیە بوونی هەیە وەکو ناوچەکانی دیکە، و لە ڕووگەی خاکەوە ئێمە بۆ خۆتەزانی ئێمە ڕووبەری سەوزایی پێویستمان نییە. ئەمانە ناگاتە ئەوانەی کە ئەوەندە کاریگەر و تەئسیر بن بۆ لەسەر کواڵیتی هەوا. بۆ خۆتەزانی هەوا بۆ خۆی لە ناوچەیەک گوازرێتەوە بۆ ناوچەیەکی تر، لەگەڵ ئەوەشا ئەگەر ڕووبەرە لۆکاڵیەکانی پیسکەرەکان زۆر نەبن کواڵیتی هەوا زۆر باشە بێت.